عیلاج تەبیعی پەیوەندییەکی زۆر زۆر پتەوی هەیە بە بواری پەروەردەی وەرزشییەوە. بۆ یەکەم جارە لە سەر ئاستی سلێمانی بەشێکی نوێ دەکرێتەوە کە تایبەتە بە چارەسەری سروشتی کە ئەم بەشە کاریگەری زۆری هەیە بۆ کەسانەی وەرزشوانن یاخود بەتەمەنن یاخود تووشی پێکانێک هەبن دەچمە لای مامۆستا محەممەد سڵاو لێ بێ مامۆستا چۆن بوو بیرۆکەی کردنەوەی بەشی چارەسەری سروشتی؟ کاک دیلان گیان بەخێر بێن سەر سەر و سەرچاو. لە ڕاستیا ئێمە وەکو پەیمانگەی پەروەردەی وەرزشی سلێمانی ناحکومی لەسەر ئاستی شاری سلێمانی و دەوروبەری بۆ جاری یەکەم جارە ئەم بەشە ئەکرێتەوە زۆر زۆر پێویست بوو هەم بۆ هەلی کار هەم بۆ خوێندکارەکانمان هەم بۆ بواری تەندروستی بواری سەنتەری چارەسەرە سروشتیەکان بواری یانە وەرزشیەکان لە زۆر بوارە ئەم بەشە گرنگیەکی زۆر زۆری هەبوو بۆیە بڕیارمان ئەم بەشە بکەینەوە. باشە بەردەوام کاتێک کە بەشێکی نوێ کرێتەوە پرسیاری وا کرێ ئەمە هەلی کاری چۆنە؟ تا چەند هەلی کارە ڕەخسێنی بۆ کەسانی کە ئێرە تەواوکەن؟ زۆر جوانە لە ڕاستیا کاک دیلان ئێمە نیەتەکەمان ئەوە بوو کە بەشێک بکەینەوە هەلی کاری باش بێت بیدایەتی فکرەکەمان لەمەوە هێنا لە ڕاستیا دوای ڕاوبۆچوونێکی زۆر و دوای گەڕانێکی باش لە بوارە جیاوازەکانە هەستمان کرد ئەم بەشە زۆر زۆر گرنگە بە تایبەتی بۆ بواری تەندروستی فەراغێک هەبوو کە ئینشاءاللە ئێمە بەم دەرچوانی ئەم پەیمانگەی خۆمان ئەتوانن ئەو فەراغە پڕ بکەنەوە. لە پەیمانگەیەکی وەرزشیە ئێوە ئەمەتان کردووەتەوە؟ بە تەئکید چونکە عیلاج تەبیعی پەیوەندییەکی زۆر زۆر پتەوی هەیە بە بواری پەروەردەی وەرزشیەوە ئێمە لێرە خۆمان بەشی پەروەردەی وەرزشیمان هەر هەبوو ئێستا بواری چارەسەری سروشتیشمان هێناوەتە پاڵی و بە هاوکاری یەکتر ئەمیشە تەواوە بێت یەک شتیکەش هەیە کاک دیلان زۆر زۆر گرنگە کە بیڵێم لە هەمووی گرنگتر ئەوەیە خوێنکار ئەتوانێت لە پۆلی نۆ دەرچووی پۆلی نۆ ئێمە وەرەگرین. واتە ئەمە پەیمانگای پێنج ساڵیە؟ پەیمانگایەکی پێنج ساڵیە بۆ ماوەی پێنج ساڵ لێرە دەخوێنن و دەبنە خاوەن بڕوانامەی دبلۆمی باوەڕپێکراو لەلایەن وەزارەتی پەروەردە. زۆر سوپاس بۆ بەڕێزتان. بەڵێ ئەوەی کە ئەیبینن ئەمڕۆ بۆ ڕاگەیاندنی ئەم بەشە کۆمەڵێکی زۆر لە چالاکی قوتابیەکانی لێیە کە لێرە چارەسەری سروشتی وەکو بابەتانی تێدایە و کە چەندین زانیاری بۆ ئامادەبووان دەخەنە ڕوو ئەوەی کە هەیە ئەم بەشە کراوەتەوە بۆ تایبەت بەو کەسانەی کە پێویستیان بە چارەسەری سروشتیە بۆ ئەوەی کە هەلی کاریان بۆ بڕەخسێ هەم بە شێوەیەکی زانستی چارەسەری سروشتی بۆ هاوڵاتیان بکرێت.